سڵاو هاوڕێیان دەزانن گەورەترین کێشەی خەڵکی لای خۆمان چیە بۆی شتێک بکڕی کە پێشتر مەرغوب نەبی یان بەردەست نەبی ئێستا هاتبی تۆ بیگری ئەویش جورئەتە لەبەرئەوەی خەڵک لای خۆمان زۆر زۆر بە کەمی جورئەت دەکات شتی تازە تاقی کات و زۆر بە کەمی جورئەت دەکاتن خۆی لە شتی تازە بدا لەبەر چەند هۆکارێک بۆ نمونە بۆ نمونە ئێستا سیارەیەک هاتووە سیارەکە کارەباییە یان سیارەکە hybrid ە یان سیارەکە کەمە بەس سەیارەکە بەپێی هەموو ئەو داتا و زانیاریانەی کە هەیە بەردەستە ئەو سیارەیە داهاتووی هەیە لە وڵاتە لەبەرەوەی بڵێ و نەڵێ ئەو سیارەیە ئەتو لەوانەیە بیدایەتەکان بیکڕی و جورئەت بکەی بکری بە سەتا سەر و نوهەتی خەڵک جورئەت ناکە بکری من یەک نمونەتان پێدەم لەسەر ئەو بابەتە کاتی خۆی سیارەیەکە بوو بە ناوی نیسان ئێکسترێل کە ئەوە نوسخەی خەلیجەکەی نیسان ڕووک بوو کە ئێستا بەبەر ناکەوی طبعا نیسان ڕووک ئێستا وەکو جاران مەڕغوب نەمایە وەکو دو سێ ساڵ پێش ئێستا لەبەر چەند هۆکارێک لەبەر ئەوەی ئێستا بۆتان باس دەکەم لەبەرچی مەڕغوب نەمایە نیسان ڕووک کە یەکەم جار کە سیارەی لێدرای لە ئەمریکا دار پێش کۆرۆنا ئەو کات سیارە زۆر زۆر هەرزان بوو لە هەموو دنیا دوای کۆرۆنا شت گران بوو نەقل گران بوو ئیتر لەو بینی چەند ئەو لە بینی ئەو supply chain ەی کە ئەو هەموو شتە دەڕواتن ئەتا سیارەکە دەگاتە دەستی تو ئەکید بە دوو کەسی بێ زەمیر هەر تێدایە حەقدەستی خۆی لە 1000 دلاری بکاتە 2000 یان بکاتە 2500 یان بکاتە 1800 کە حەقدەستی هەزارە بیکاتە double ئیتر وی لێ هات سیارە بە عام گران بوو ئەو نیسان ڕووگەی کە پێش کۆرۆنای دەرکڕی بە 170 180 کە ئەو ڕقەمە ڕقەمەکە کە زۆربەی خەڵکی لای خۆمان دەتانی پارەی ئەو پارەی بە سیارەی بداتن ئەو ڕقەمە نەما گەیشتە سەرو دوو دەفتەر و شتی وا کە دەگ ئۆتۆماتیکیان دەگەی سەرو دوو دەفتەر ئەو کات فکر لە نیسان ڕووک ناکەی و فکر لە سیارەی دی دەکەی و لە هەمان کاتدا نیسان ڕووک شکلی گۆڕا مواسفاتی بۆ زیاد کرا لەلایەن کۆمپانیای نیسانەوە کە ئۆتۆماتیکیان هەر لە شوێنی خۆی نرخی هەستا و بێزگەلەوەی کۆرۆناش نرخی هەستان بێزگەلەوەی ڕغبەت لەسەر هەموو ئەو شتانەی دنیا چیپ و ئەو شتانەی کە وەی لێ کرد سەیارە گران بی یانی مەزموعە شتە هۆکارێک وەی لێ هات نیسان ڕۆک لە 170 و 180 کە ئێس ئێڵ فول مواسفات بوو ئەو کات پلاتنیۆمی نەبوو گەیشتە نزیک ئێستا بە ئێس ئێڵی نیسان ڕۆک باسی پلاتنیۆم ئەوان نەکەم دەگاتە 270 و 280 یعنی دەفتەرێک چوە سەری ئیتر ئەو سیارەیە لە قالبی مەرغوب بوون نەما بەس ئەو کات پێشەوەی نیسان ڕوک مەرغوبی لێرە برادەرەکم هەبوو نیسان ئێکسترێلی بە سفری کڕی بوو بە دوو دەفتەر و شتێک چکە سیارەی سفر بڵێ و نەڵی گرانترە لە سیارەی ڕۆیشتوو ئیتر ئەو سیارەی کە کڕی من هەبوو خۆم پێم وتم کەس ئەو سیارەی کڕێ لە هەم لەسەر زاری سێ سیارە نییە ئەو سیارە بگرە چوار پێنج ساڵ لە لای خۆمان هەبوو لە شەریکە بە سفری لە خەلیز دەهات لە معرەز هەبوو کەس ئاوڕی لێ نەدراوە کەس بەکاری نەدێنا لەبەرئەوەی سەیارەی دی هەبوو خەڵک بەکاری بینی و دەیکڕی و لامان کرد سەیارەکە گران بوو بەس کە سەیارەی ئەمریکی لێدرای هات و عەقڵیەتی خەڵک گۆڕا و دەبینی سەیارەیەکی مواسفات بەرزی زۆر زۆر دەکری بە نرخەکی کەم و نیسان ڕوک سعری مناسب بوو سعرەکەی لە سعری عامەتی خەڵکی لای خۆمان بوو خەڵک ڕووی تێکرد و تاقی کردەوە وەی لێهات ئەو کەسانەی کە تۆزێک کابرا معقد و ئەو نوعانەیە حەزی لێ نییە سیارەی لێدراوی و ڕۆیشتی بکڕی سیارەی سفری نوێ بکڕی هەستا دەگۆ دەیگۆ سیارەی نیسان ڕووگی خەلیجی دەکڕم بە سفری یعنی ئەو نیسان ڕووگەی کە پێشتر لە معرەسی بوو نەدەفرۆشرا بە واستە و بە ئاوی ئەو نیسان ڕووگە ئەمریکیەی کە لێدرای بوو سەری مناسب و زۆربەی خەڵی بەکارهینا فرۆشرا ئیتر مەبەستم چییە ئێستا ئەو نوعە عەقلیەتە لەبەر چی پێت دەڵێم سیارە بۆ ینی مەوزوعی جورئەتەکەی مەوزوعەکە لە چیەوە هاتووە لە بەروی خەڵک هێشتا سیارەکەی نەکردوە فکر لە داهاتووی فرۆشتنی سیارەکە دەکاتەوە یعنی مەسەلەن دەڵێ ئەگەر من ئەو سیارم فرۆش دومانچیری چەندی لێ زەرەر دەکەم هەموو شتێک لە دنیاە بە پێی لۆجیک و بە پێی قانون هەر شتێکت کە کڕی نوێبی یان دەستی دووبی کە تۆ تۆزێک بەکارنیان دەبی نرخی خۆی لە دەست بدا تۆزێک ئەتا وەی لێ دێ بەرەو لە ناو چوون دەچی ئەو نرخە بۆ نمونە شتێک دەکڕی نرخی دەفتەرێکە تۆ یەکەم کەسی دەیکڕی لای تۆ پێنج وەرەقە لە دەستدا لای یەکێکی تر پانزە وەرقە تا ئەخیری scrap دەبی شتەکە فڕە دەدرێ ئەوە قانونی تەبیعەتە قانونی لۆجیکە ئەو قانونە لە کوردستان لای خۆمان تەبیق ناکرێت لەسەر هەندێک براندی سیارە هەندێک سیارە دەکڕی بە سفری پاس دوو ساڵی گرانتر دەفرۆشیەوە هەرچی عالمی فەلەک و فیزیا و ئیقتساد بینیە ئێرە کەسەی لەو معادلەی دەرناچی بە خۆشمەوە تەبان مەبەستم چییە کە خەڵک هێشتا شتەکەی نەکردوە فکر لە فرۆشتن دەکاتەوە کێشەکە لێرێ ئیتر بووە ئێستا بۆ منە سیارەی کارەبایی زۆر بۆ لای خۆمان بەرەبەرە دێ نرخی مناسبە حکوومەت گومرگی لەسەر لابردووە و دەنگۆیەکێ لە ساڵ داهات و ڕقمکردنیشی free بێ و لە هەمان کات لە سیارەکە ژینگە پیس ناکا و نەجاتت دەبی لە خراپی بەنزین و سەرێشە ڕاستە کارەباش کێشەیە شەحنکردنەوەی و وڵاتی مە ئێستا لەوانەیە بڵێ هێشتا ژێرخانەکەی تەواو نییە بەس مەبەستم وا دابنین ژێرخانەکەشی بەپێی پێویستەوە بوو ئایا لای خەڵکی لای خۆمان ئەو جورئەتەی هەر هەیە بچی خۆی لەو شتە تازە بدا یان نا ئەگەر ئەو جوابی ئەو پرسیارەی لە comment بۆم جواب دەنەوە ئێوە من هیچ ناڵێم و لەمان کاتدا سیارەی hybrid هەیە کە لەمان کاتدا سیارەکە کارەبایی و لەمان کاتدا بەنزینە و خۆی خۆی شەحن دەکات و پێویست بە شەحنکردنەوە ناکا و بە تانکیەک نزیکەی هەزار سەر و هەزار کیلۆمەتریش پێی دەڕۆی ئایا خەڵک جورئەت دەکا ئەو نوعە سیارانە بەکاربینی ئەوجە بە ڕۆیشتی و یان بە سفر وەلو ئێستا ئەو تا حدێک زۆر بۆ خەڵک عقلێتی گۆڕایەوە بەوەستەی ئەوەی کە خەڵک خەڵکێکی زۆر کاتی خۆی سیارەی لێدرا نەدەکری کە ئەو سیارە لێدرانی ئەمریکای هات و ئیتر خەڵک جورئەتی ئەوەی کرد سیارەی تازە تاقیکات و سیارەی جیاواز سیارەی سەر بە مشکلە لامان کاژە ڕەنگی جیاواز و غەریب پێشتر سیارە لای خۆمان سێسا ڕەنگ بوو سەدەفی سپی silver ڕەش نازانم چ نەفتی ئێستا سۆر و شین و کەسک و زەرد و ئەو شتانە خۆم سیاری سۆرم هەبووە سیاری پرتەقاڵیم هەبووە یعنی ئەگەر ئەو شتە نەبای ئەمریکا ئەو ڕەنگانم بە حیات خۆم نەدەکڕی لەبەرەوەی تۆ لە سیارەی ئەمریکی سیارێک لە مێشکتە تۆ دەبی فکر لێ ئەو فکر لە یەک شتە سیارەکە پاک و خاوێن بی و سیارەکە ئەو ماسفاتە بی کە تۆ دەتەوێت خۆی سیارەکان زۆربەیان ژمارەیان کەمە ئەوها بەردەست بی ئەو ماسفاتی کە تۆ دەتەوێت ئەو خاوێنی کە تۆ دەتەوێت کە بۆت بە دیارەکەوێت ئەو سیارێکی خۆت دەتەوێت ئەو خاوێنیە کە تۆ دەتەوێت ئەو ماسفاتێکی خۆت دەتەوێت دەبینی سیارەکە ڕەنگی پەمبەیە یان سوورە یان کەسکە ئیتر ئەو کات ناعیلاجی ئەو بڕیارە خەتەرە و سەریعی بدەی بڵێ کاکە ناعیلازم دەیکڕم لەبەرەوەی سیارەکە زۆر پاکە سەرشەی بۆ من نییە تر قیڕسی لە ڕەنگەکە تحمل دەکەم ئەو سیارە بکڕم بەبێ مشکلە طبعا ئەو وەک پێم گوتن ئەو عقلیەتەی کە سیارە لای خۆمان مەڕغوب بی مەڕغوب نەبی هێشتا زۆرمان مایە بەس لە چاوزاران زۆر زۆر باش بووینە هیوادارم باشتری بی خەڵک جورئەت بکا خۆی لەو شتە تازانە بداتن کە لە هەموو دنیای خەڵک خۆی لێدا بەس لای خۆمان خەڵک خۆی لێ نادە ئێستاش لای خۆمان خەڵک مێشکی بە ئەڤەلۆنێکی 2012 13 هەیە کە کۆمپانیای توێتا ئەپلی کۆمپانیای ببورن کۆمپانیای توێتا کە ئەڤەلۆنی discontinue کردیان تاو دروستی ناکاتن ئێستا کراون هاتووتە شوێنی ئیتر مەبەستم چییە دوای 2000 ئەڤەلۆن 2012 چەند ئەڤەلۆنی ترە بووە دەبی خەڵک ئەو عقلیەتی هەبی کە شتی تازە دەبی تاقی بکاتەوە حتا ئەڤەلۆن 2012 و 13 و ئەوانە یەکێکیان هەیە پێدێن پەردە نازانم ڕاست و پەردە ئێکس و نازانم چ یەکێکیان لە یەکێکی تر مەرغوبترە یعنی ئیتر پەردەکە بە شێوازی داخستنەکەی فەرقە یان ئەگەر نا پەردەکە هەر نفسی پەردە هەر پەردەیە یان یەک ئیش دەکا بۆ ئەوی ڕووناکی کەمتر بێتە ژوورێ ڕۆژ کەمتر بێتە ژوورێ ئیتر بە X بێتە خوارێ بە F بستە سەرێ بە R بستە ئەو لای مهم پەردەکە داخرا و کراوە یەک شتە هەموو هەدەفەکە لێرە ئیتر بزان عقلیەتەکەی ئێمە لە چ لایەکە ئیتر هیوادارم خەڵک واز لەو عقلیەتە بینی و خەڵک بتوانێت شتی تازە تاقی کاتەوە کە لە هەموو دنیا تاقی دەکرێت و لە هەموو دنیا ئیهتیمامی پێدرێت لە هەموو دنیا تەتویر دەکرێت لە هەموو دنیا بەرەو ئەو ئاراستەیە دەڕوا کە ئەمە دژی ئەو ئاراستەیە دەڕۆین ئەتا ئێستا لە زۆربەی ئەو بوارانەی کە لە ڕۆژانەی ژیانی خۆمان بەکاری دێنین ببورن ڤیدیۆیەکە تۆزێک درێژ بوو هیوادارم لایک و subscribe لەبیر نەکەن و بە هیوای ڤیدیۆی تازە.